چۆن ئێمە وا لە مناڵەکانمان بکەین کە هەمیشە گرنگی بە لایەنی کۆمەڵایەتیەکەیان بەین هەمیشە ئەڵێن لە مناڵیەوە دایک و باوک ڕۆڵی سەرەکیان هەیە بۆ ئەوەی کە مناڵەکانیان لە ڕووی کۆمەڵایەتیەوە بەهێز بن ڕەوەند زۆر کاتەیە کاتێک کە ئێمە میوانداریەکمان یاخود خۆمان ئەچینە میوانداریەک بۆی کە ئەو مناڵە تێکەڵ نەکەین بە دانیشتنەکەمان لەوانەیە مۆبایلێکی ئەینێ یاخود ئەیخەینە بەر شاشەیەکی ئەلکترۆنی بۆ ئەوەی لەو کاتەیا واز لە ئێمە بەڵێ بهێنێت. کەواتە بە گشتی باس لە فەزای کۆمەڵایەتی بۆ مناڵەکەین و دایک و باوک چۆن بتوانن ئەم فەزای کۆمەڵایەتیە بۆ مناڵەکەیان بخوڵقێنن دروستی بکەن و مناڵەکەیان پەیوەندێکی کۆمەڵایەتی بەهێزی هەبێت کە ئەمە کاریگەری لەسەر کەسێتی مناڵەکەیان هەبێت گفتوگۆی ئەم تەوەراکەین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا بەناز مامۆستا بەناز سەرپەرشتیاری پەروەردەی باخچەی مناڵان سڵاوت لێبێ ئەم کاتەت باش. سڵاو لێبێ بەخێر بێیت. ئەم کاتەتان باش دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم زۆر سوپاس بۆ زۆر ئێوە. سوپاس بۆ ئامادەبوونت. مامۆستا بەناز لە سەرەتایا پێمان بڵێ چۆن دایک و باوک وا لە مناڵەکانیان بکەن کە تێکەڵبوونی کۆمەڵایەتیان هەبێ لەوانەیە ئێستا زۆربەی دایک و باوکان کە گوێیان لە ئێمە بێ بڵێن مناڵەکانی ئێمە تێکەڵی هەردوو باوانن بۆنە باوانی دایکیان و باوانی باوکیشیان بەڵام لە ڕووی کۆمەڵایەتیەوە هەر بەهێز نین. بەڵێ پێشەکی من حەزەکەم باسێکی پەروەردە بکەم پەروەردەکردن بۆ خۆی چییە پێناسەیەکی بکەین بریتیە لە گواستنەوەی هەڵسوکەوت و عادات و تەقالید و ڕۆشنبیری خێزان لە دایبابانەوە بۆ نەوەکان و بۆ مناڵەکانیان هەروەها لە کۆمەڵگاوە بۆ تاکەکانی کۆمەڵگا بە مەبەستی هێنانەدی ئامانجەکانی کۆمەڵگا ئەمە پێناسەیەکە بۆ پەروەردەکردین سێ چوار جۆر پەروەردەمان هەیە شێوازی پەروەردەکردنمان هەیە یەکێ لەو شێوازانە دایک و باوک و خێزانی وا هەیە مناڵەکانیان بەس تەنها پێداویستیەکانیان بۆ دابینەکەن تەواو ئیهمالیان ئەکەن لە بوارەکانی ترا بۆ نمونە ئەڵێ با خۆی فێری ئەوە بێ با خۆی ئەوە بکا هەرچێک ئەکا لێپرسینەوەی لێ ناکا شێوازێکی ترمان هەیە زۆر توندوتیژە بە بەسیترین شت ئیهانەی مناڵەکەی ئەکا لێ ئەپرسێتەوە لێی توڕە ئەبێ جاری وایە لێدانی تیا یەعنی هیچ فرسەتێک نایە بە مناڵەکە دەوروبەر و جیهانەکەی دەرەوە ببینێ و تێکەڵی خەڵکی تر ببێت. باشترین شێواز کە ئێمە بتوانین بەکاری بێنین بۆ مناڵەکان کۆمەڵێک خاڵی تیا بێ یەکێ لەوانە پیاهەڵدان و هاندان ئەگەر مناڵەکەمان شتێکی باشی کرد بۆ نمونە سەعی کرد هەوڵیا سەعیەکا سەیری کتێبەکانی ئەکا ئەمە ئیشێکی باشە ئێمە ئەبێ هاندانی بکەین پاداشتی بەینێ لە بواری ئەوەی کە سەعیەکەی تا کردووە. بەردەوام بێ لەسەر ئەو بە بەردەوام بێ بەڵێ بۆیە کە هانمان نا دایک و باوک هانی چونکە دایک و باوک نمونەیە بۆ مناڵەکان مناڵ لە ڕێگەی بەڵێ. لاساییەوە فێرە بێ لاسایی یەکەم کەس کێ لەناو خێزانەکە دایک و باوکی ئەکاتەوە کەواتە ئەگەر ئێمە هانمان دا ئەو مناڵە زیاتر تەشجیع ئەپێ و پاداشتی ئەکەین فێری ئەوەی ئەکەین کە لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەو مناڵە دەروون تەندروست بێ بێجگە لە هاندان وای لێ ئەکەین کە باوەڕی بە خۆی بێ بۆ ئەوەی لە پاشەڕۆژا فێری ڕاستگۆیی بێ باوەڕ بەخۆبوون زۆر مهمە مناڵەکانمان فێرکەین دوای ئەوە تەحەمولی هەبێ یانی لەگەڵ هەندێک کێشە و مەشاکیل کە ڕووبەڕووی ژیانی ڕۆژانەی ئەبێتەوە ئێمە وا لە مناڵەکان بکەین فێری ئارامگرتن بێت خاڵێکی تر بیروڕا و هەستەکانی ڕێزی لێ بگرین من مناڵەکەم سەعی کردووە هانم ماوە تەشجیعم کردووە دەقەیچێکە لە جیاتی ئەوەی عید میلادی بۆ ئەکەم با لە کاتێکا کە نمرەکەی وەرەگرێتەوە من هەر هاوڕێکانی ئەگەر نەبێ خوشک و براکانی خۆی نەبێ دایک و باوک کێکێک مۆمێکی بۆ ئەکوژێنمەوانێ دیاریەکی پێشکەش ئەکەم ئەمە بیرم لە هەستەکانی کردۆتەوە ڕێزم لە هەستەکانی گرتوە ئەو مناڵە لە پاشەڕۆژا فێری ڕێزگرتن ئەبێ بە هەمان شێوە خاڵێکی ترمان هەیە بەشداری پێکردن ئەگەر مناڵ بەشداری بکات لە بیدایەتی قۆناغەکانی مناڵیەوە لە چوار ساڵی و لە پێنج ساڵیەوە من مناڵەکەم لەگەڵمایە ئەڵێم وەرە با کێکێ دروست کەین مناڵێکی کچە وەرە با بێکەوە کێکێ دروست کەین زەڵاتەیەک دروست کەین لە مەتبەخەکەیا لەگەڵما بێ باشترە وەک لەوەی کە من مۆبایلێکی بەمە دەست چوار سەعات پێنج سەعات من خۆم ڕەنگە چم خۆشی زەڵاتە و ئەوەی زۆر پێ کێکەکە خۆش دروست بێت. کە پێی خۆشە لەبەر بەڵێ. شتەکە عەمەلی و قەتیش بیری ناچێتەوە. بەڵام لەواتە دایکەکە نەجا بیر لەوە ئەکاتەوە ئەڵێ گەر لەگەڵما بێسە ئەم ناوە هەمووی پیس ئەکات هەموو هەمووی شتەکانی پیسەکە ئێ ئەبێت دەقەی چێکە بەڵێ. با پیسی کە خۆ تۆ هەر گسکەی با جارێکی تریش گسک بێتەوە ئەو مناڵە لەگەڵ تۆیا تێکەڵ ئەبێ هەستەکانی ئەگۆڕێتەوانێ فێر ئەبێ و ئەو ئیشەشی قەت بیر ناچێتەوە کە لەو ئەزموونەیا فێری بووە یەک پەروەردەی ترمان هەیە کە زۆر سەقەتە ناز پێدان نازی زیاد بە مناڵ کە ئەیدرێ بە مناڵەکە بۆ نمونە سیانزە ساڵ و 14 ساڵە تۆ جێگاکەی لە جیاتی خۆی جێگاکەی خۆی هەڵگرێت تۆ بۆی هەڵەگری باوەڕ کە دایک و باوکم دیوە پاروەکە بەدەی مناڵەکەەوە سیانزە ساڵە پێڵاوەکانی ئەڵێ ئەوە لە پێکەوە لێ ئەبێ ئەوەنەی ناز نەینێ پەروەردەی کەین مەجالی بەین کوڕی من ئەمە باشە ئەمە خراپە ئەگەر هەرزەکار بوو یان گەورەش بوو ئەمە باشەکەی ئەگەر ئەیکەی بیکە ئەمەش خراپەکە ئەمە سلبیاتەکەیەتی یعنی ڕێی بۆ خۆش بکەین و هانی بدەین بە بەردەوامی ئەمە شێوازەکانی پەروەردەی بە شێوەیەکی گشتی کە باسمان کرد بەڵێ. ببورە پرسیارەکەت. بەڵێ مامۆستا ئەگەر باس وەکو هاوکارم پەیوەند باسی کرد باس لە فەزای کۆمەڵایەتیەکەین چۆن فەزای کۆمەڵایەتی بۆ مناڵەکەمان دروست بکەین مناڵەکەمان کەسێکی کۆمەڵایەتی لێ دەربچێت و گرنگی کۆمەڵایەتی بوون و بەهێز بوونی هەستی کۆمەڵایەتی لە مناڵا چی؟ بەڵێ گەشەی مناڵ کەسێتی مناڵ یەکێک لە خاڵەکانی دروستبوونی کەسێتی گەشەی کۆمەڵایەتیە بۆ مناڵەکە ئەگەر ئێمە لە مناڵیەوە سەرکوتمان کرد نەمانهێشت تێکەڵی خەڵک بێ هەر لای خۆمان بوو یان لای کەسێک داماننا قەیچێکە من دەوامم هەیە با مناڵەکەم بەرمە حەزانە خۆ تا ئێستا چ مناڵێک لە حەزانە چی هیچی لێ بەسەر نەهاتووە بە عەکسەوە لەگەڵ مناڵەکانە تێکەڵە بێ یان لە ماڵەوە با مەجالی بەمێ بچێتە بەر دەرگا بچێتە ناو کۆمەڵگا ناو ڕەفیقەکانی یاری تۆپ تۆپێن یاری جەستەیی بکا باشترە لەوەی کە من لە ماڵەوە بە تەنها داینم ئەمە لەویا بواری کۆمەڵاتی بۆ ئەڕەخسێنم لەگەڵ خۆما کە ئەیبەم بۆ ماڵان لەگەڵ مناڵی ساحێب ماڵەکە یان ئەگەر میوانێکم بێ با بچنە ژوورەکەی خۆیان یاری بکەن بەڵام ئەبێ ئێمە بە تیلەی چاو مناڵەکان ئیهمال نەکەین بزانین چی ئەکەن لە ژوورەکەی خۆن ئاگامان لێیان بێ کە چی ئەکەن کەواتە سەردانی خزمەکان گرنگە مناڵەکان لەگەڵ خۆمانا بەرین کێشە کۆمەڵە یانی بڵێن کێشەی بڵێن تەعزیەک هەیە نەخۆشیەک هەیە مەڵێ مناڵە بانێ بە ئەگەر مناڵەکە نەخۆشە تۆش مناڵەکەی خۆت لەگەڵ لەگەڵ یا بەرە با فێر بێت ئەو مناڵە لە وردە وردە فێری عادات و تەقالیدیەکە لە ڕێگەی ئەوە مناڵ فێر بێ کۆمەڵایەتیە بێت. زۆر باشە بۆ مناڵانەی کە دایک و باوکیان بە هەر هۆکارێک بێت ئێستا بەیەکەوە ناژین و جیا بوونەتەوە لەوانەیە تۆزێ تێکەڵبوونە کۆمەڵاتیەکە بۆ ئەوان قورستر بێت تا چەند گرنگە دایکەکە یان باوکەکە کە مناڵەکە لای هەر کوامێکیان بێ با ڕێگە بات بچێت سەردانی ماڵە باوانی دیکەشی بکات. ئەوە ئەوە زۆر زۆر موهیمە ئێمە زۆر سەیری کە لە دراماکانا ئەیبینین لە وڵاتانی دەرەوە دایک و باوک زۆر یانی ئەوە سونەتی حەیاتە ئیتر ئەوە حەلێکە دایناوە دایک و باوک کە لە یەکتری جیا ئەبنەوە لە جیاتی ئەوەی دایکەکە خۆی بکوژێ یا خۆی بسوتێنێ قەیچێکە مەجالێک هەیە لە شەرعیش و لە قانونیشا جیا ئەبێتەوە یانی ئەوە شتێکی عەیبە نییە دوو کەسن ناگونجێن بەڵام مناڵەکە لەویا کە دروست بوو زەنبی چیە؟ ئایا ئەو مناڵە چەنێ هی باوکە ئەوەنەش هی دایکە چەنێ هی دایکە بەشی باوکیشی پێوە و هەروەها بەشی باوانی باوک و بەشی باوانی دایکیشی پێوەیە یعنی من ئەیبینم لە زۆربەی وڵاتان لە زۆربەی دراماکان جیا بوونەتەوە لە یەکتری، بەڵام لە کاتێکا لە خوێندنگاکە دایک و باوکەکە بەیەکەوە کاتێک دروست دەکەن بەڕێوەبەری باخچەکە یان بەڕێوەبەری قوتابخانەکە باوکەکە و دایکەکە بانگ کا بەیەکەوە مناڵەکان ئەبەن بۆ پارکێک ئەیبەن بۆ شوێنێکی گشتی قەیچێکە بابی با بۆ ماڵی باوکی دوو سەعات ڕۆژێک چەنێک مەحکەمە ڕێگای ئەیا با لەگەڵ ئەوانیشا تێکەڵ بێ مافی خۆیانە. بەڵێ هەنێ جار هەیە دایکەکە یان باوکەکە وەکو ڕقێ بەرامبەر لایەنەکەی دیکە بەکاریێنن بەڵام ئەو مناڵە بەکارەهێننەوە لە نابێت بەرامبەردا. مع الاسف ئەوە زۆر زۆر غەڵەتە نابێت توڕەیی و نوقسانی خۆم بەسەر مناڵەکەما بسەپێنم چونکە ئەو مناڵەش بە هەمان شێوە وتم لە ڕێگەی لاساییەوە فێرە بێ ئەگەر من فێری ڕق و کینەی کەم دوورە پەرێزی کەم لایەنی کۆمەڵایەتی تێکەڵ نەکەم لەگەڵ کەسە نزیکەکانی خۆی کە باوان پشت و پەنایە بۆ مناڵەکە ئەگەر نەیەڵم تێکەڵی بێ ئەو کاتە چێ هاوڕێی خراپ ئەگرێ لە ڕێی کەسی ترەوە لەگەڵ ڕێزما بۆ ئێوە فێری شتی و لایەنە خراپەکانی ژیانە بێ لەبەرئەوە ئەبێت تێکەڵ بێ یانی زەروریەتی ژیان ئەوەیە ئەگەر جیاش بوونەوە ئەبێت دایک و باوک کەس و کاریان ئەو مناڵە بناسن تێکەڵ بێ لەگەڵیانا. بەڵێ مامۆستا بەناز ئەکرێت بڵێین بەهێزبوونی پەیوەندی کۆمەڵایەتی کاریگەری لەسەر بەهێزبوونی کەسێتی مناڵ و بۆ داهاتوو بە گشتی هەیە؟ بەڵێ وتم کەسێتی مناڵ یەکێ لە خاڵەکانی کەسێتی مناڵ دروستبوونی کەسێتی وتمان لایەنی جەستەییە، بەڵێ. لایەنی ژیری و عەقڵییە، لایەنی دەروونییە و خاڵە گرنگەکەی کە کۆمەڵایەتییە، کە تۆ کۆمەڵایەتییەکەی دروست بوو لە مناڵییەوە کاریگەرییە بێ لەسەر قۆناغەکانی تری داهاتووی، کە تۆ کۆمەڵایەتی کرد ئەو مناڵە دوای ئەو کە موراهیقە بێ ئەچێتە قۆناغەکانی تری خوێندنگا لێی مەترسە کە چووە ناو کۆمەڵگاشەوە سبەینێ کەسێکی دەروون تەندروست کەسێکی باش پشت بەخۆبەستوو دروست دەکەی کۆمەڵێک وتمان ئەو خاڵانەی کە بتوانین جێبەجێی کەین و مناڵ نەترسێنین هەڕەشەی لێ نەکەین لە کاتی پەروەردەکەیا بتوان لە ئەزموونەکانی خۆی ئیستفادە بکا ئەو کاتە کە چووە ناو کۆمەڵگاوە کەسێکی پەروەردەیی و کۆمەڵایەتی زۆر باش. دەرەچێت. کاریگەری ئالوودەبوون بە شاشە ئەلکترۆنییەکان، لەوانەیە هەموومان تێبینی ئەوەمان کردبێ کاتێک کە کۆمەڵێ مناڵ ئێستا بەیەکەوە کۆ ئەبنەوە تاکە شت کە باسی ئەکەن هەموویان یەکی شاشەیەکیان پێیە مۆبایلە زیرەکەکانیان بێ یەکەم شتی ئامێرەکانیان بێ ئەوە. تەنها باس لەوە ئەکەن ئایا ئەمە تا چەند کاریگەری هەیە؟ بڵێت و نەڵێ ئێستا مناڵ کە لەدایک ئەبێ بە بۆنەی شاشەی زیرەکەوە و بواری تەکنۆلۆجیا بەرەو پێشەوە ڕۆشتووە هەر لە دایک بوو ڕووبەڕووی شاشەی زیرەک ئەبێتەوە یەعنی ئێمە ناتوانین بڵێین نابێ بیبینێ یان بەکاری نەهێنێ ئەمیش بەپێی مەرحەلە و چەند قۆناغێکە چونکێکم ئەو دایک و باوکە کە تۆ مناڵەکە سەیرەکەی باوەڕکە نەوەی خۆم بووکی خۆم کچی خۆم کە نان ئەیا بە مناڵەکەی مۆبایلەکەی بۆ دانێ و نانەکەی ئەیاتێ شەش مانگە نانەکەی ئەیاتێ بینیومە یەعنی دایکم بینیوە ئەڵێ وەڵا نان ناخوا ئەبێ بەڵام بە ڕەنگە لەویا مۆبایلەکەی بۆی لەویا دائەنێ هۆکارێکی هەبێ بەرامبەری بڵێ نان ناخوا ئەگەر ئەمەی بۆ دانەنێم ئەگەر ئەی چی ئەمەی بکات بۆ دانەنێی کێ باشە ئەمەی کردووە بە شەرت ئایا مناڵەکە کردوێتی زمانی هەیە ئەم مناڵە نەخێر دایکەکە خۆی مۆبایل بەکارەهێنێ ئەیەوێ ئەو کاتی کە خەریکی مناڵەکەیتی ئەوەشی لە کیس نەچێ ڕێک مناڵەکەی ڕووبەڕووی ئەوە ئەکاتەوە. کەواتە توانی واز لە مناڵەکەی بێنین با برسی بێ کاتێک کە خۆی زۆر زۆر برسی بوو تینی بوات خۆی داوای خواردن ئەکات. بەڵێ کۆمەڵێک مەسەلەن کە ئەڵێن مناڵ ئەبێ ڕووبەڕووی شاشە ئەبێتەوە کۆمەڵێ لایەنی ئیجابی هەیە شاشەی زیرەک. ئیستیفادەی هەیە فێری هەندێ وشە چەمکی چەمکە بێ وشەی ئینگلیزی بەکارێ هێنێ ژمارەکان ئەشکالەکان ئەناسێ کاریگەری باش و خێرای هەیە بەڵام کاریگەری درێژخایەن و خراپیشی زۆر زۆرە لە ڕووی جەستەیی و لە ڕووی هزریەوە بۆ نمونە مناڵەکە جاری وایە وەک ئەڵێن بۆ خواردنەکە شاشەکەی ئەیتە دەست جاری وایە ئەمەنە ئەخوا ئەمەنە ئەخوا ئەو مناڵە نازانێت چی خوا نازانێت تێر خواردنی چییە مناڵەکە مناڵێکی قەڵەو دەرەچێ زۆر قەڵەو یانی نازانێت تێر خوارد هەر ڕەنگە خواردی و هەر دانیشت هەستی بۆ نەجوڵا تێربوون نییە ئاگاداری ئەوەنی هەستی شاشەی بەڵێ مۆبایلەکەیەتی هەستی بۆ ئەوەنە ئاگای لە تێربوون نییە خواردنەکە نییە. ئاگای لە خواردنەکە نییە بەڵێ. شعوری نییە هەر ئەخوا ئادەی بێنە من مناڵم دیوە مناڵم دیوە بە دیار ئێکسبۆکسەوە دانیشتووە یەک بەلەم برنجی خواردووە دایکە برسیمە هاوارەکە دایکە برسیمە هێشتا بەلەمەکە لەبەر دەمیایەتی بۆ لەبەرەوەی شعوری نییە لە تێر خواردن ئەوەنەی سەیری شەڕەکە ئەکا سەیری ئێکسبۆکسەکەی ئەکا لەبەرەوە مناڵەکە ناجوڵێ لایەنی جەستەیی نییە تۆ ناچێتە کۆڵان بەس خەریکی شاشەکەی و دانیشتووە چیەکا هەموو چەورەکانی خەست نەبێ شەکرەکانی کۆ بێتەوە لایەنی جەستەیەکەی تووشی کێشەیەکات چاوی کزە بێ ئەوەنە چاوی مەسەن داچەقێنە بە دیار ئەم شاشەیە چاوی وشکە بێت و چاوی کزە بێت ئەمە لایەنێکی تری. مناڵی وا هەیە ئیعازی مێشکی ئەیا بە برسێتی کاتی برسێتین هۆرمۆن دەرەیا لە مێشکا هەر ئیعازیا تێ و جاری وا نان حازر نیە شعوری نیە بێ بۆ لای دایکی بڵێ برسیمە ئیهمالێکە جارێ دوو جار دە جار تۆ ئیعازە کە ڕژا لە مێشک ئیتر ئەو مێشک ئەو ئیعازە نا لە کاتی خۆیان نان خواردنەکەی کەواتە ئەمە لایەنی جەستەیەکێتی زەرەری هەیە جارێک جاری وا هەیە مەسەلەن لاپەڕەی خراپ ڕووداو یەتە بەر شاشەکەی ئەو مۆبایلە یان ئەو ئایپاتە کە هەیەتی لەبەرەوە ئەو مناڵە تووشی ترس و دڵەڕاوکێ و تووشی خەمۆکی ئەکات ئەنی بڵێن نەڵێن بۆ ئەو مناڵە زۆرە ئەو بەشە ناپەروەردەیە کە یەتە بەرچاوی بۆ گەورەکانیش هەمان کێشە چەندین کێشەی جیابوونەوەمان هەیە بڕۆ دەستگای شەڵتەرەکان سەیریکە لە سا چەنی نیسبەتی لەسەر مۆبایلە خراپ بەکارهێنانی مۆبایلە لەسەر خراپ بەکارهێنانی جاری وایە مەسەلەن ژمارەیەک هەڵە لێ ئەیەی تۆ بە هەڵە لێی قەسد نییە بەڵام تووشی کێشەی گەورەت دەکا یان ئەم مۆبایلە هین سیم کارتە فرێش هینانە کە لە بازارە هەیە مامۆستا کەمن ئەمانە تووشی کێشە ینی چەندین کێشەمان ڕووبەڕووە بێتەوە جاری وای عەفو ببوورە هەندێ مناڵ هەیە لە خوار چوار ساڵ و پێنج ساڵەوە مێشکی بە تەواوەتی پێ نەگەیشتووە بۆ بەکارهێنانی ئەنتەرنێت وێناکەی کە ئەیکات وا ئەزانێ ئەمە نیشتیمانێکە جۆراوجۆرە یاریکردنە جیا یانی بۆی بەراورد ناکرێت لەگەڵ جیهانی دەرەوە جیهانی ڕاستەقینەکەی خۆیە. بەڵێ مامۆستا سوود لە باست لە سوود و لە زیانەکانی کرد بەڵێ کەواتە ئێمە سوودی هەیە کەواتە پێویستە بێین بە مناڵەکە بەڵام کاتێکی بۆ دیاری بکرێت دایک و باوک ئەبێ چی بکات چۆن بەرنامەی بۆ مناڵەکەی دانێ کە تەنها سوودی هەبێ ئەم ئامێرە ئەلکترۆنیە بەدەستیەوە نەک زیانی هەبێت و لە کاتی ناپێویستە بە تایبەت لە کاتی نان خواردنا وەکو بەڕێزت ئاماژەت پێکرد یان لە کاتی خەوتنا ئەم ئامێرە زیرەکەی پێ نەرێت؟ بەڵێ پێویست دەکات جارێ مناڵ بەپێی توێژینەوەکانی ئەمەریکا و چەندین وڵاتان کردویانە مناڵی سفر بۆ 18 مانگ نابێ مۆبایل و شاشەی زیرەک بە هیچ جۆرە بەکار بهێنێ کەمە شتێکە ڕاستیە و غەڵەتە ئەگەر بەکار بهێنرێ لە 18 مانگەوە بۆ پێنج ساڵ ڕۆژی سەعاتێک شەو و ڕۆژی سەعاتێک بەکاری بێنێ ئەویش بە ڕێنمایی کردن لە دایک و باوکە دایک و باوک ئاگای لێ بێ هەندێک دایک و باوک هەیە لە بواری تەکنەلۆجیا زیرەکن بەرنمەیەک هەیە مەسەلەن وەکو دژە ڤایرۆس کە بەکارێن بەرنمەیەک هەیە ناهێڵێ ئەو بەرنامە خراپانە بێتە سەر مۆبایلەکە و ئایپاتەکەی مناڵەکە ئەتوانێت ئەوە بەکار بهێنێ و بیدۆزێتەوە بۆ ئەوەی من مناڵەکەم پەروەردەکەم ئەبێ هیلاک بم بگەڕێم بەدوای ئەو شتانەیە کە بمەوێ مناڵەکەم تەندروست باش دەرچێ ئەمە دوای پێ ساڵ لە دوای پێ ساڵەوانێ پێویست دەکا مناڵ ئەو ئایپاتە یان ئەو ئەنتەرنێتە بەکاری ئەهێنێ بە هاوڕێتی دایک و باوکەکە بێ بۆ نمونە لەگەڵ مناڵەکەما کاتی بۆ دەرخ کات تەرخانکردن زۆر گرنگە بۆ مناڵ پێویستە تۆ لە دائیرەی لە ئیشی یەیتەوە ئیشی ماڵەکەت بخەرە ئەو لاوە هەتاوەکو کاتێک بۆ مناڵەکەت دائەنێی یاری جەستەیی لەگەڵا بکە ئەگەر زانی و حەزی لێتی بۆ ئەوەی وەکو مناڵی خەڵک فێری شاشەی زیرەک بێ و دواکەوتوو نەبێ لەوان هەمووتان بەیەکەوە سەیرێکی فلێمێکی ڤیدۆیی بکەن یان ئەگەر لە مەرحەلەی ناوەندیا بوو مێردمناڵی پێ ئەڵێن سەیری چالاکیەکانی بکە ئەو چالاکیانەی کە لە مەکتەبا ئەو مناڵە دایناوە یان لە ئەنتەرنێتا ئەیبینێ تۆ تەشجیعی کە پاداشتی کە لە ڕێی ئەو خەنتی ئەنتەرنێتەوە بەشداری بکە لەگەڵ یا بزانە ئەو مناڵە سەیری چیەکا و خەریکی چیە بەم ئەنتەرنێتەوە دوای ئەو مناڵ ئەبێ دابنێین بڵێین. ئەمە فەیسبووکە، ئەمە بەرنامەیەکە، ئەمە ئەنتەرنێتە، هاتووەتە وڵاتەکەی ئێمەوە بڵێیت و نەڵێی تووش بووین. مادام تووش بووین شتێکی بێ بەرنامەیە هاتووە، دەی با دایک و باوکان خۆمان هەستین بە بەرنامە دانان بۆ مناڵەکانمان. ئەمە ئیجابیاتێتی، ئەمە سلبیاتێتی، پێویست دەکات لە مناڵی ئێمە مناڵەکانمان فێری ئەمە بکەین، فێری سلبیاتی بکەین. بۆ نموونە ئەو مناڵە فێری ڕاستگۆیی بکەن. چۆن فێری ڕاستگۆیی کەین لەگەڵمانە؟ ئەگەر وتمان پڕەیەکی خراپ هاتە سەر مۆبایلەکەی یا ئایپاتەکەی نابێت سەرزەنشتی بکەین لێی توڕە بین چونکە بە دەست خۆی نیە من خۆم بە دەستمەوە گرتومە لە پڕێکا شتێکی دلۆڕوی خراپ هاتۆتە سەری چاوم کردوە بۆ لا هەتا گۆڕیمە بەڵام ئایا مناڵ ئەواکە نا مناڵ حەزەکا سەیری کا بەڵام کە تۆ فێری ڕاستگۆیی کرد فێری وای ئەکەی ئەو پەڕەیە لابا لەسەر مۆبایلەکەی و سەیری نەکا و پێت ئەڵێ ئەڵێ ئەوەم دیوە لەو کاتێ هەم فێری ڕاستگۆییەکەی هەم ڕاشی هێنا مناڵەکە لەسەر ئەوەی کە سەیری ئەو شتانە نەکا ئەگەر هاتوو مۆبایلت دایە بە مەرج پێی ئەڵێی ئەڵێ ئەبێ ئەنستگرامت نەبێ فەیسبوکت نەبێ هەندێ بەرنامە هەیە تۆ نەتبێ هەتا ئەگەیتە تەمەنی خۆی ئەتبێ بەڵام لە کاتی تەمەنی خۆیا ئەتبێ سەرو 18 ساڵ تۆ بۆت هەیە کوڕم کچم ئەمە بەکار بێنی ئێستا ئەو بەرنامانە من بە مەرجێ مۆبایلێ بۆ ئەکڕم ئایپاتێ بۆ ئەکڕم کۆمەڵێ بەرنامەت لێ قەدەغە ئەکەم یەعنی وەکو وەعدێکی لەگەڵا بکەی. یا کە کاتێک گەیشتە ئەوەی فەیسبووکی خۆی هەبێ ئەکاونتی خۆی هەبێ ئەو مناڵە ئەو کوڕە ئەو کچەت فێر بکەی کەوا هەندێک کەس هەیە یعنی هەموو کەسێ شایانی ئەوە نین بیکەی بە لەگەڵ ڕێزما بۆ ئێوە بیکەی بە هاوڕێی خۆت هەموو کەسێک ئەناسی بەڵام تۆ ناونیشانی خۆت مەیە ژمارەی نهێنی خۆت مەیە بە کەسێ زانیاری عایلەی خۆت مەیە بە کەس ئەمانە داینی مناڵەکان کەواتە فێر بە بکەی. شێوەیەکی دروست فێری ئەم مناڵەیەکەی ئەم فێری ئەکەی. ئامێرە یان ئەم بەرنامەیە چۆن بەڵێ بەکار بێنێت. یا ئەگەر کەسێکی ناسی یەکسەر لەگەڵیا بەرنامە دانەنێ بچێتە دەرەوە بیبینێت ئەبێ بەڵێ. ئەمانەی هەموو فێرکەین لە زۆربەی وڵاتانە هەیە بۆ نمونە دایک و باوکان خێزانەکان لەگەڵ کۆمپانیاکانی فەیسبوک و ئەمانەیە کاتیان ڕێکخستووە بۆ مناڵەکان لە شەشەوە هەتا دەی شەو لەگەڵ کۆمپانیاکانا ڕێکەوتوون نابێ هەندێ بەرنامەی خراپ هەیە سێکسی هەیە کە لە لە مۆبایلە پەخش بکرێت خۆزگە لە وڵاتی ئێمەش ئەوە بکرایە یعنی لە ئەرکی سەرشانی پەروەردە کاروباری کۆمەڵایەتی وەزارەتی کاروباری کۆمەڵایەتی ڕاگەیاندنەکان بەگشتی ئەرکی سەرشانمانە کە ئێمە خەڵک وشیار کەینەوە چەند ئەرکی سەرشانی حکومەتە ئەونەش ئەرکی سەرشانی دایک و باوکە کە وشیار بکرێینەوانێ بۆ نمونە وەزارەتی پەروەردە پێویستەکە بەرنامەیەک دابنێ مەنهەجێک دانێ بۆ بەکارهێنانی مۆبایل چۆنێتی مۆبایل و بواری ئەنتەرنێت بتوانین بەکاری بێن لایەنی باشی چییە و لایەنی سلبی چییە کاروباری کۆمەڵایەتی بۆ نمونە هەندێک خێزانمان هەیە ئێستا کێشەیان هەیە و مناڵەکانیان بە تایبەتی کچەکانیان لە ژوورەوە قەتیس کردووە نایەڵن تێکەڵی خەڵک بێ ناڵن بچێتە دەرەوە هەمانە خێزانمان هەیە یانی من بەعام ئەمە بۆ سلێمانی نا بەعام بۆ هەموو هەرێمی کوردستان بینیومە مناڵیان قەتیس کردووە کچیان قەتیس کردووە بەڵام مۆبایلێکیان ناوتێ لە ڕێی مۆبایلەکە کە دەستی کەوتووە پەیوەندی کۆمەڵایەتی ئەبەستێ لەوەوە تووشی غەڵەت بووە کچەکە لەوەوە تووشی زۆر یانی کاری نەشیاو بووە کە لە دەزگای شەڵتەرەکانە ئێستا ئێمە هەمانە. بەڵێ سپاس بۆ بەڕێزت مامۆستا بەناز ئەحمەد سەرپەرشتیاری پەروەردەی باخچەی مناڵان سپاس بۆ سپاس کە ئێوەش. ئامادە بوویت ئەمڕۆ لە زۆر پرۆگرامی سپاس ڕۆژێکی نوێ. سپاستان ئەکەم سپاس بۆ ئێوەش.